جارێکی تر داواکاری گشتیی هەرێمی کوردستان بە نووسراوی فەرمی داوا دەکات لێکۆڵینەوە لە وەزارەتی سامانە سروشتییەکان بکرێت و لیژنەیەکی لێکۆڵینەوە پێکبهێندرێت بۆ بەدواداچوون تایبەت بە نزمی و خراپی کوالێتی بەنزین کە بۆتە هۆی زیان گەیاندن بە هاوڵاتیان، سەڕەڕای بوونی کاریگەری خراپ لەسەر ژینگە و نەخۆشی شێرپەنجە. لە ڕێگای سەرۆکایەتی پەرلەمانەوە یاداشتێکمان ئاراستەی سەرۆکایەتی داواکاری گشتی و داواکاری گشتی کردبوو بۆی کە بە ئەرک و بەرپرسیارێتی خۆی هەڵسێ سەبارەت بە لێپرسینەوە و دیاریکردنی کەسانی کەمتەرخەم و بۆ پاراستنی سەر و ماڵی هاوڵاتیان. لەو نووسراوەدا داوای کردووە کە لیژنەیەکی لێکۆڵینەوە لەسەر وەزارەتی سامانە سروشتییەکان پێکبهێنرێ بە ئامادەبوونی نوێنەری داواکاری گشتی بۆ لێکۆڵینەوە لەو کێشەیە و دیاریکردنی کەسانی کەمتەرخەم لەو بوارەدا و سزادانیان. نووسراوەکەی داواکاری گشتی واژووی سازگار عەلی، سەرۆکی داواکاری گشتی لەسەرە و تیایدا ئاماژە بە نووسراوی سەرۆکایەتی پەڕلەمانی کوردستان ژمارە سێ لەسەر چواری 3434 لە ڕۆژی 22 حوزەیرانی 2015 کراوە کە داوای کردووە لەسەر خراپی کوالێتی بەنزین لیژنەیەکی لێکۆڵینەوە لەسەر وەزارەتی سامانە سروشتیەکان پێکبهێندرێت. سەرۆکی لیژنەی سامانە سروشتیەکانیش لە پەڕلەمانی کوردستان دەڵێت ئەوە چەندین جارە لەلایەن داواکاری گشتییەوە لیژنە لەسەر ئەو وەزارەتە پێکبهێنرێت. داواکاری گشتی ئەو هەڵوێستەی گرتووە بە خۆشحاڵییەوە، ئومێدەوارین کە ڕێکاری یاسایی توند بگیرێ بەرامبەر بەو بەنزیخانانەی کە پێشێلی یاسا ئەکەن و سزاکە بە داخەوە لە یاساکەیا کەمە، پێویستە توندترین سزا بەرامبەر بە هەر کەسێک کە سەرپێچی کا سەوا بڵێین لە بەنزیخانە بێ یان لە عەمبارەکانی دابەشکردن بێ یان لە هەر هۆکارێکی گواستنەوە بێ، گرنگ ئەوەیە یاری نەکرێ بە موقەدەرات و مەسیری هاوڵاتیان ئەبەو شێوەیە، چونکە لەلای ئێمەوە جێگەی قبوڵکردن نییە و پێویستە بە هەموو لایەک بەرەنگاری بوەستینەوە. ئەو نووسراوەی داواکاری گشتی لە کاتێکدایە، لە ماوەی ڕابردوودا نووسراوێکی دیکەی ئاڕاستەی دادگای لێکۆڵینەوەی هەولێر کرد تاوەکو ڕێکاری یاسایی دژی ئاشتی هەورامی وەزیری سامانە سروشتییەکانی حکوومەتی هەرێم بگیرێتەبەر بە تۆمەتی ئەوەی نەوتی ڕەشی داوە بە کۆمپانیایەک بە ناوی زیپۆ، بەڵام دەرکەوتووە ئەو کۆمپانیایە مۆڵەتی کارکردنی نییە. ڕێبوار کاکەیی، nrt، هەولێر.